ئەوە مانگی نۆیە ئەوە بەخۆزەوە بەغداوە یازدەی وەردەگری ئەمە مانگی نۆ ئەگا بمان دەرێ بەشت دەکا ئەو پارەیە؟ کورە بەشی چ دەکا برا؟ بەش ناکا. نا بەش ناکا. 480 هەزاری وەردەگرین. پاش 20 ساڵ؟ ئارێ ئەڵا. کەم نییە ئەوەندە؟ بەرێ وەڵا کەمە بەس چ بکەین؟ دەسەڵات هەیە؟ ئەگەر هەموو مانگێک دابەش بکرێت لە کاتی باشە خۆی باشترە؟ تەبعەن باشترە. بەر چاو ڕوون دەبی دەزانی ئەو پارەی چ لێ دەکەی ها؟ بەڵێ وایە. ئەوڕۆ سێ مانگی ڕێکە ئەی تاخیرە دیکو تاخیر نییە کە دەکا دەکا چارێکی سار سار دوازە مانگە بەس خۆ هەر دەتان چارێکە سارەکە تو معاش دینارەکەت نیەتە باغەرە چ دەکەی ئێ کابرا لەسەر ئەو هەندە پارەی دەژی لەسەر ئەو معاشەی دەزی هیچی دیکەی نیە چ مەساحەتێکی نییە زۆر خراپتر بی خراپترە دیکو والله عالم لە برسانەوە نارە ناریتی چ براگەر نەبی قەیدی ناکە بەس هەیە لۆ نادەی لۆ نادەێ وڵا زۆرە ئەرێ وەڵا هەن زۆرە بێ حساب. دەڵێن بەغدا نانێری مشکلەکە ئەوەیە. بەغدا خەتای وانەیە. لۆ یانی ئەوانە ئەوانە. ئەگەر لەگەر بەغدای بن دەوی بنێرە گەر لە بەغدای نەبن تو بخۆت بدە. واز لە بەغدای بینە لێی گەڕێ هیچی مەدێ. یانی نەیداتێ و بەخۆت. نەیداتێ تو خۆت بە حکومەت دەزانی حکومەتی بەرێت تو معاشی حکومەتیش دەڵێ ئەمە نیتمان. تەئمین کە بودجەی عالەمێ تەئمین کە بەخۆت بدە. معاش یەعنی مەعیشەت مەعیشەت بە کوردی یەعنی بژێو یەعنی ژیان. موچە مانای چیە موچە جاران لە مزگەفتان خەرک دەیخیند یەعنی دەرس لە عوجرەی دەخیندرا کە لە عوجرەی ئێوارە بە ئێوارە خواردنیان خڕ دەکردەوە لە مەنتیقەی مە لە هەولێرە پێیان دەگۆ ڕابیانەی فەقێیان خواردن هەر ماری ئەوجا نیسک بوو ساوار بوو کفتە بوو بڕوش بوو یاپراخ بوو ئەوە دەڕۆی لە بۆ ڕابیانەی فەقێ ئەوجا لە مەنتیقەی ئەو دیوی پێیان دەگۆ موچە. بەو خواردنێک کە ئێواران لۆ فەقێیەکان دەچوو دەیان خوارد لە مزگەفتێ لە عوجرێ پێیان دەگۆ مووچە مووچە یەعنی بژێو یەعنی ژیان ئەتوو مووچە یەعنی ژیان ئەوجا مووچە نەبی نەتوانین پێویستەکان ئیتر ژیانە ئەوجا ئێستا بۆ نموونە تۆ نەفتت کڕیە نەفتت هەیە بۆ نموونە هەموو لە ئەمن ناو کڕیتم زستانی ئەتوو نەتکڕیە مهیم مووچە یەعنی ژیان. لەوەتەیە حکومەت قەرداری منە تقریبا 43 معاشی هەر هەر بن بزر کرد ئێستا چ دیار نییە کەس نازانین چمان بەسەر چی بەسەر دێن مەسیری ئەو پارەیە ناوەڵی دیار نییە.